سلاو فێرخوازی ئازیز، بەشی حەوتەم وانەی چوارەم باسی هاوئەنجامەکانی سەرجەم و جیاوازی دەکەین. هاوئەنجامەکانی سەرجەم بەم شێوە ساینی ئەی زاید بی دەکاتە ساینی ئەی کۆساینی بی زایدن کۆساینی ئەی ساینی بی. کۆساینی ئەی زاید بی یەکسانە بە کۆساینی ئەی کۆساینی بی ناقسن ساینی ئەی ساینی بی. تانی ئەی زاید بی یەکسانە بە تانی ئەی زاید تانی بی لەسەر یەک ناقسن تانی ئەی تانی بی. و هاوئەنجامەکانی جیاوازی بریتین لە مانە ساینی ئەی ناقس بی یەکسانە بە ساینی ئەی کۆساینی بی ناقسن کۆساینی ئەی ساینی بی. و کۆساینی ئەی ناقس بی یەکسانە بە کۆساینی ئەی کۆساینی بی زایدن ساینی ئەی ساینی بی. تانی ئەی ناقس بی یەکسانە بە تانی ئەی ناقس تانی بی لەسەر یەک زایدن تانی ئەی تانی بی. بزانین چۆن بەهای بڕاستی گۆشەیەکان هەژمار بکەین. ساینی 75 پێویستە 75 بە شێوەی سەرجەمی دوو گۆشەی تر بنووسین کە 30 و 75 بە شێوەی دوو گۆشە دەینووسین کە ساینەکەیان بزانین یاخۆت ئاسان بێ و دیار بێ بۆ نمونە 30 و 45. پاشان وپێی یاسای سەرجەم لێکەینەوە یەکسانە بە ساینی 30 کۆساینی 45 زایدن کۆساینی 30 ساینی 45. هەر یەکە لەم ساین و کۆساینانە بەهاکانیان دەنووسین. پاشان ئەمە سادە دەکەین کەواتە ساینی 75 یەکسانە بە ڕەگی 2 زاید ڕەگی 6 لەسەر 4. و بۆ کۆساینی سالب پای لەسەر 12 بە هەمان شێوە گۆشەکە کە سالب پای لەسەر 12 بە شێوەی سەرجەم یاخود جیاوازی دوو گۆشەی تر دەینووسین. دەتوانین بە دوو شێوە بینووسین: پای لەسەر 6 ناقص پای لەسەر 4 یاخود بە شێوەی پای لەسەر 4 ناقص پای لەسەر 3. ئێمە بە شێوەی پای لەسەر 6 ناقص پای لەسەر 4 دەینووسین. پاشان بە پێی یاسای جیاوازی هاوئەنجامەکان دەیکەینەوە کۆساینی جیاوازی دەکاتە کۆساینی پای لەسەر 6 کۆساینی پای لەسەر 4 زایدن ساینی پای لەسەر 6 لێکدانی ساینی پای لەسەر 4. هەر یەکە لەم کۆساین و ساینانە بەهاکانیان دەنووسین. پاشان ئەمە سادە دەکەین کاتە کۆساینی سالب 15 لەسەر 12 کۆساینی سالب پای لەسەر 12 یەکسانە بە ڕەگی 6 زاید ڕەگی 2 لەسەر 4. چۆن هاوئەنجامە سێ گۆشەییەکان بسەلمێنین؟ بی سەلمێنە کۆساینی ئێکس ناقس پای یەکسانە بە ناقس کۆساینی ئێکس. کۆساینی ئێکس ناقس پای بە شێوەی جیاوازی هاوئەنجامەکان دەیکەینەوە کۆساینی ئێکس کۆساینی پای زایدن ساینی ئێکس ساینی پای. کۆساینی پای سالب یەکە ساینی پای سفرە کەواتە سالب کۆساینی ئێکس زاید سفر دەشکاتە سالب کۆساینی ئێکس کە یەکسانە بە لای ڕاست. ئەم کۆساینە کە گۆشەکەی ئێکس سالبی پایکراوە تا ناقس پایکراوە تا ڕاکێشان ئاسۆیی چەماوەی کۆساین ڕاکێشانێکی ئاسۆیی پێکراوەت بە پای گۆشەی نێوتیرەی بۆ لای ڕاست، وەکو لەم وێنەیە دەیبینن بە پای گۆشە ڕاکێشاوە بۆ لای ڕاست. بەڵام ئەو وێنەی کە دەستمان کەوتووە دوای ڕاکێشانەکە هاوشێوەی ئەو وێنەیە کە بە وێنەدانەوە بە دەوری تەوەری ئێکس دەستمان دەکەوێت بۆ کۆساینی ئێکس. وەکو لەم وێنەی خوارەوەدا دیارە هێڵە شینەکە وێنەدانەوەی کۆساینی ئێکسە کە وای یەکسانە بە سالب کۆساینی ئێکس. سەلمێنراوی فیساگۆرس چۆن بەکاربێنین لەگەڵ هاوئەنجامەکان؟ ئەم بڕێیە بسەلمێنە، ئەم بڕێیە هەژمار بکە بەهایەکەی تانی ئەی زاید بی کاتێک ساینی ئەی دراوە سالب 7 لەسەر 25 و گۆشەی ئەی دراوە لە نێوان 180 بۆ 270 پلەیە، و کۆساینی بی دراوە 8 لەسەر 70 گۆشەی بیش دراوە لە نێوان 20 بۆ 90 لە نێوان 0 بۆ 90 پلەیە. هەنگاوی یەکەم تانی ئەی و بی هەژمار دەکەین، دەیدۆزینەوە. بۆ ئەمەش گۆشەی ڕاگر بەگاردێنین لەگەڵ پێناسەی ڕێژە سێ گۆشەییەکان کە ساینی ئەی و کۆساینی بین. ساینی ئەی یەکسانە بە سالب 7 لەسەر 25
گۆشەی A لە نێوان 180 بۆ 270 پلێ ئەمە دراوە بەم شێوەیە دەردەچێت لە چارەگی سێیەم. پاشان ئەمە دەگەین بە سێ گۆشەیەک بەم شێوەیە X و Y و ڕەگی ئاڕیش یەکسانە بە 25 لە ساینی ئێوە کە یاساکەی پێمان دەڵێت یەکسانە بە وای لەسەر ئار کەواتە ژێرە ئاڕە کە 25ە سالب حەوتیش وایەکەیە کەواتە ئێکس نەزانراوە لەمەوە ئێکس دەدۆزینەوە ئێکس دووجا زایدن وای دووجا یەکسانە بە ئار دووجامە یاسای فیساگۆرس ئار و وایمانی دامان ناوەتەوە ئێکس دەدۆزینەوە لەمەوە ئێکس سالب 24ە کەواتە تانی ئی دەتوانیم دۆزینەوە کە دەکاتە وای لەسەر ئێکس واتە سالب حەوت لەسەر سالب 24 یەکسانیشە بە حەوت لەسەر 24 و بە هەمان شێوە کە کۆساینی بی یەکسانە بە هەشت لەسەر 17 بە پێی یاساکە کۆساینی بی یەکسانە بە ئێکس لەسەر ئار واتە ئێکس هەشتە و ئار 17ەیە و گۆشەکەش دەکەوێتە نێوان سفر بۆ 90 بەم شێوەیە بە هەمان شێوە سێ گۆشەیەکی گۆشەوەستا دروست دەکەین یاسای فیساگۆرس بەکاردێنین ئێکس دووجا زاید وای دووجا یەکسانە بە ئار دووجا ئار و ئێکسمان هێدای دەنێینەوە وای دەدۆزینەوە لەمەوە وای یەکسانە بە 15 کەواتە دەتوانین تانی بی هەژمار بکەین کە دەکاتە وای لەسەر ئێکس دەکاتە 15 لەسەر 8 تانی ئەیوبیمان دۆزیەوە هەنگاوی دووەم هاوئەنجام بەکاردێنین واتە یاسای تانی ئەی زاید بی کە دەکاتە تانی ئەی زاید تانی بی لەسەر یەک ناقسی تانی ئەی تانی بی تانی ئەیوبیمان هەیە دایدەنێنەوە لە هاوکێشەکە تانی ئەی زاید بیمان دەست دەکەوێت بەم شێوەیە لە شوێنی تانی ئەی حەوت لەسەر 24 و لە شوێنی تانی بی 15 لەسەر 8 دادەنێنەوە ئەم بڕێیە سادە دەکەین بەم شێوەیە تانی ئەی زاید بی یەکسانە بە 416 لەسەر 87 ڕیسکراوەی خولاوانەوەمان هەیە مەبەستمان لەو ڕیسکراوەیە بەکاری دەهێنین کاتێک بمانەوێت خاڵێک بە گۆشەی خولانەوەی سێتا بە دەوری خاڵی بنەڕەتدا بخولێتەوە بۆ دەستکەوتنی ڕیسکراوەی خولانەوە بەکاردێنین بەو گۆشە دیاریکراوە واتە خولانەوەک بە دەوری خاڵی بنەڕەت کە گۆشەکەی سێتا بێت هەر خاڵێکی وەکو پی ئۆف ئێکس بێت پی ئۆف ئێکس و وای بێت جێگۆڕکێ دەکات بۆ خاڵێکی تازە کە دەبێتە پی داش ئۆف ئێکس داش وای داش بە پێی ئەم هاوکێشەیە جێگۆڕکێکە دروست دەبێت کە ڕیسکراوەی خولانەوە بەکاردێن ڕیسکراوەی خولانەوە بریتیە لە کۆساینی ثێتا ناقص ساینی ثێتا کۆساینی ثێتا لێکدانی ئێکس وای یەکسانیشە بە ئێکس داش وای داش لەم نمونەیەوە پۆتانی وێنێ و خاڵە بدۆزەوە کە لە وێنەی بەرامبەر دیاری کراون بە گۆشەی سی بە دەوری خاڵی بنەڕەت واتە سی پلە بە دەوری خاڵی بنەڕەتدا بخولێتەوە ئەم خاڵانە چیان بەسەرێت کە دیاری کراون خاڵی ئەی و بی و سی و دی سەرەتا ڕیسکراوەی ئار کە سی پلەیە لەگەڵ ڕیسکراوەی خاڵەکانیش کە چوار خاڵن دەیانوسین بەم شێوەیە ئەمە ڕیسکراوەی خولانەوە بۆ سی پلە ئەمەش خاڵەکانن بە شێوەی ڕیسکراوە دەینووسین خاڵی سفر و دوو کە ئەیا و سفر و چوار کە بیە ڕەگی سێ و یەک سیە سالب ڕەگی سێ و یەک دی بەم شێوە بە شێوەی ڕیسکراوە دەینووسین پاشان ئەم دوو ڕیسکراوەیە لێکدانی یەکتری دەکەین بەم شێوەیە ئەنجامی لێکدانەکە بریتیە لەمە ساین و کۆساینەکە گۆشەکە دراوە دایاندەنێنەوە کاتێک لێکدانەکە ئەنجام دەدەین ئەنجام بریتی دەبێت لەمە لەم ڕیسکراوەیە پاشان ئەمانە دەکەینەوە بە پۆتانی خاڵەکان واتە سالب یەک و ڕەگی سێ سالب دوو دوو ڕەگی سێ یەک و ڕەگی سێ سالب دوو سفر بەم شێوە دەبێتەوە بە خاڵەکان یەکەم دانەیان ئەی بی سی دی بەم شێوەیە ئەمەش جووتە ڕێکخراوەکانن لە تەوری پۆتانەکان دیاریان دەکەین بەم شێوەیە بازنەکە دروست دەکەین ئەمە دوای جوڵاندنی یاخود خولاندنەوەی بە سی پلە بە دەوری خاڵی بنەڕێت
لەمانێدا هاو ئەنجامە سێگۆشییەکانی سەرجەم و جیاوازی فێربووین و بەهای بڕە سێگۆشییەکانیشمان هەژمار کرد بە بەکارێنانی هاوەنجامەکانی سەرجەم و جیاوازی و هەروەتوانیمان هاوەنجامە سێگۆشییەکان بسەلمێنین بە بەکارێنانی هاوەنجامەکانی سەرجەم و جیاوازی. پاشان سەلمێنراوی فیساگۆرسمان بەکارێنا لەگەڵ هاوەنجامەکان بۆ هەژمارکردنی بڕە سێگۆشییەکان یاخود دۆزینەوەی پێوانەکان. و ڕیسکراوەی خولانەوەمان خوێن بەکارمان هێنا بۆ جوڵاندنی خاڵێک یاخود وێنەیەک بە گۆشەیەکی دیاریکراو بە دەوری خاڵی بنەڕەتدا. سوپاس بۆ گوێگرتنتان.